دیسان هەروا لە ژوورەکەی ڕوونەبێرگین. ئەوە باڵتۆکەی ویە، ئەوە تەختەکەیەتی، دۆشەک و پەتۆ ئەوانە هەموو ئیوینە. بۆ منیان شەرح دا کە ئەو ئاوێنەیە بۆ لەوێیە. کاتی خۆی کە ڕوونەبەرگ ساڵهای ساڵ لەسەر جێی کەوتووە و زەلیل بووە و نەخۆش بووە، ئەو ئاوێنەیەی بۆیە لێرە داوە، کاتێک کە سەری ئەدێرە کردووە لای سەری، چاوی لەو ئاوێنەی کردووە، ئەو ئاوێنەیەی وا داناوە کە لەو پەنجەرەیەڕا کە کچی جەوان و جوان بە دەچنە مەدرەسەی بیانبینێ. کەسێکی دڵتەڕ بووە ئەو شاعیرە، وەک هەموو شاعیرەکانی ئێمەی کورد و گۆرانیبێژ و هونەرمەند، یا وەک هەر پیاوێکی کە پێم وایە لە ژیانی هەر پیاوێکیدا ئەو شتە هەیە. کەسێکی دڵتەڕ بووە و چاوی لە کچان کردووە و شتی نووسیوە و بەرهەمی هونەری خوڵقاندووە. ئەوە بۆ منیان شەڕەدا بۆ من زۆر سەرنجڕاکێش بووە و ئاوێنەیە لەوێیە. ئەوەش هەموو کورسی و شتەکانی خۆیەتی. بارحاڵ ڕوونەبێرگی شاعیر ساڵهای ساڵ ئەوە بووە. دیارە ئەو شاعیرانە کە چەند سەد ساڵ پێشی ژیاون وەکو شاعیرانی من نەبوون، هەموو ژیانێکی خۆشیان هەبووە، ئەو ژیانە خۆشەی هەبووە. بۆیە ئەوەش وا دیارە ژووری خۆی و خێزانی بووە ئەو کاتی. جا نازانم ڕوونەبێرگیش وەک حەسەن زیرەکی ژنی زۆر بووە یان نا، بەڵام بەهەرحاڵ پێم وایە منداڵی زۆر بووە، 8-9 کوڕی هەبووە. ئەوە ئەو کومێد و شتانەی ئەو کاتی چەند کۆنە. کورسیەکانی ئەو کورسیانی هەروا خۆی ماونەتەوە. حەزی زیارە زۆر بە تابڵۆ بوو، ئەو کاتی قەدیم مۆد بوو. کورسیان زۆر بۆوانە قەدیمیش. ئەوەش هەندێک شتی تایبەتی خۆیەتی ماوەتەوە، ڕەنگەوەی ژنەکەی بێ کاتێک کە گۆری ئەو شتی چنیوە. ئەوە تاوە قوچەکەی خەیاتەیە، عینەک، ساعەتی ژیرفانی. نازانم بۆ خۆم لەسەرە باوەڕم ئەو گوڵە دەبێت تازە بێ، بەڵام هێندێک گوڵدان و شتەکەی وە کۆنی دەچێ. وەلی لێیان دەپرسم بزانم ئەو گوڵەژی ماڵە ڕوونە بەریان نا، بەڵام ئەو لۆستێرە زۆر جوانە، دەڵێ ماڵە پاشایە. ئەو شاعیرەکەیان وا بۆ شاعیری ما هەموو بەدبەخت و هەژار بوون. ئەو شاعیرەکەیان وایە بە دەوڵەمەندەکان چەندە ژیانی خۆش بوو. تەنانەت ئەو هەرزەش هەر وەک ئەو کاتیوە خۆی ماوەتەوە، یعنی هیچیان دەست لێ نەداوە، کوتی هیچ شتێکمان نەگۆڕیوە. و کەفی ئەو هەرزەش ئەو کاتی ئەوە ئەو تەختەی ئەوا جوان و ڕێک و پێک بووە. ئەوەش کە شۆمینەیە و زستانان بەکاریان هێناوە. ژووری زۆر بوونە ڕوونە بەرگ، 8-9 ژووری هەنە ماڵەکەی، ژوور یەکجار زۆر بوونە. هەر ژووری خۆی قەت دووسێ ژووری ئێمەی عادی دەبێ. ئێرەش تەویلەی ئەسپ و ئەوانەیە، تەویلە و مدبەق و ئەو شتانەیە کە ئەویش هەر وەک خۆی ڕاگیراوە.